هەموو عالم بارزانی دەناسی بە علمانی و بە ئیسلامیتەوەی کورد دەیناسی کاک بارزانی من مەجالی مناقەشەم نەبوو دەکە کاک بارزانی لە ڕێی تایبەتی هەموو عالم بارزانی دەناسی بە علمانی و بە ئیسلامیتەوەی کورد دەیناسی کاک بارزانی ئەوەی تو بارزانی ئەمانەتە گولە بینی هەردووکتان و هەردووکتان ئیگی دەناسن و هەردوو تشتان ڕموزن لە ئەوروپای ناکری بری ئەمن یەکەمیشت بە شێوازی بگرین بارزانی کە ئەنەما بە شێوازی کە نەما نایناسی هەموو عالم بارزانی دەناسی بە علمانی و بە ئیسلامیتەوەی کورد دەیناسی کاک بارزانی ئەوەی سوشیال میدیای بەکاربێنی کاک بارزانی دەناسی هەر مەجالت نەبووە دقیق دەکە کاک بارزانی ئەو بابەتە بروژێنی کاک بارزان هەر سەربەرز بی ئینشاءالله موفق هەموو عالم بارزانی دەناسی بە علمانی و بە ئیسلامیتەوەی کورد دەیناسی کاک بارزانی هی ترحیق جنێ مەخێشان هی ترحیق جنێ مەخێشان